سلاوتان لێبێت ئەم کاتتان باش لە کیمیای پۆلی دەی زانستینە لە بەندی پێنجەم کەرتی سێم باسی بابەتە شتەکەین پێی دەگوتری هۆگری ئەلکترۆنی. تەمان هۆگری ئەلکترۆنی لە پێشی هۆگری ئەلکترۆنی نیوەتیرەی گەرلەییمان باس کرد، وزەی ئایۆنانندنمان باس کرد. ئێستا دەین باسی هۆگری ئەلکترۆنی دەکەین. ئەگەر لە بیدایەت لە بیرتان بیگوتمان باسی کۆمەڵێک ڕەوشتی خولی دەکەین کە تایبەتە بە توخمەکانی خشتەی خولی. یەک لەوانە چیە؟ هۆگری ئەلکترۆنی. داین هۆگری ئەلکترۆنی چیە؟ بەچ دەگوتری هۆگری ئەلکترۆنی؟ کاتێک گردلێکی بێبارگە ئەلکترۆن وەردەگری پێی دەگەنچێ هۆگری ئەلکترۆنی، ئەوە پێناسی هۆگری ئەلکترۆنیە. دەرێن وەرگرتنی ئەلکترۆنە لەلایەن گردلیەکی بێبارگە، ئەوە ئەیمان هەیە، ئەی پێی دەگوترێ گردیلە. ئەو گردیە هیچ بارگەچی لەسەر هیچی لەسەر نووسرە دەرێم نەخێر، گردلێکی هاوبارگێ بێبارگێ. دەتوانم ئەلکترۆنێکی بدەمێ، دەتوانین چی بکەین؟ ئەلکترۆنێکی بدەینێ. و زۆربەی گردلەکانش ئەگەر ئەلکترۆنیمان دانێ چمان دەداتێ لە بەرامبەر چ مقابل وەردەگرین؟ وزە. تو ئەلکترۆن چی بدێ؟ ئەو وزە دەدات. ئەلکترۆن چی بدێ؟ وزە دەدات. ئەو ئەیە سالبە پێی دەگوترێت چێ؟ ئەی سالب پێی دەگوتری ئایۆن. ئەو ئەیە سالبە ناوی دەنێم چێ؟ ناوی دەنێم ئایۆن. لە ڤیدیۆکەی تش باسی موزە و سالب مان کردم، دونوا ئایۆنمان هەیە کەچەند پێی دەدەم موزە ئایۆن، کەچەند پێی دەدەم ئایۆنی سالب. و ئەو وزەی کە دەریش پەڕیان، ئەو وزەی کە دایتێمە، بۆ نمونە دەرێن 200 کیلۆجۆول وزەی بەخشیە، کاتە وزەکەی دەکات چەند؟ وزەکەی دەرێم دەکات سالب 200 کیلۆجۆول لە بۆ هەر مۆڵەش. ئەو لۆ کردتە سالب، گوتمان وزە دەبەخشرێت، وزە دەبەخشرێت. ئەنی ئەگەر ئایۆنی سالب پێکات دروست بوو کەمەک وزەشمان دەدات، یان بڕەشی دیاریکە وزەیدا، یان دەبتە سالب 100 کیلۆجۆول. ئەو سالب 100 کیلۆجۆول مانای چی؟ ئەو سالب بە مانای کەمبوونی نایەتن، بە مانای بەخشینی وزە دێتن. ئەو سالبانە هەردووچیان هەمان مانایە هەیە دەرێن، بەڵێ هەمان مانایان هەیە. دووشتی یەک جیاب کە و دووشت گەردیلەکە بارگەی دەبتە چی؟ یان گەردیلەکە نیشانی دەبتە چی؟ گەردیلەکە نیشانی دەبتە سالب. بەڕێک وزەشمان دەداتێ، وزەکە بە چی نیشانەش دەردەبڕین؟ وزەکە بە نیشانی سالب دەردەبڕین. ئەو نیشانی سالبەی چێ لەکەم وزەی دروستکرایە؟ دەرێن بە مانای بەخشینی وزە دێتن، بەخشینی وزە. ئەگەر هەریستانی پسارت لێکرا، ئەو سالبە چێ لێردانرێ؟ دەرێ ئەوەندە وزەی بەخشە. ئەو سالبە چێ لێردانرێ؟ ئەوەندە وزەی بەخشە. ئەدی ئەو سالبە چێ لە سێرە دروست بدرێ؟ ئایۆنی بارگە سالبە. گەردیلەکمان هەبوو بێ بارگە بوو، بارگەی سەفر بوو سەرچی، کاتێک ئەلکترۆنێکمان دایە بۆ ئایۆنی بارگەی سالب، هەندێک وزەشمان دەدات. لە لای شتە دەرێ هەندێک گەردیلەمان هەیە ناچار دەکرێت ئەلکترۆن وەربگریتن، بەخۆی حەزیری نیە ئەلکترۆن وەربگریت. دەرێینەوە هەندێک گەردیلەمان هەیە ناچار دەکرێت ئەلکترۆن وەربگرێت. کو ناچاری دەکەن؟ ئەوە گەردیلەکەی خۆمانە، گەردیلەکی بێ بارگێ، هیچ مشکلی نین و گەردیلەکە. ئەمە دەچین دەمانەوێت ئەلکترۆنیش بدێنێ، ئەو ناهێو ئەلکترۆنی وەربگری، دەرێن دەبی ئەو ئەلکترۆنی هەر وەربگری، ئەلکترۆنەکەی بە خۆشی وەرناگری. دەبی چی لێکەین؟ بڕێک وزەشی بدەینێ، یعنی وزەشی لێ بدەین، ئەو جە ئەلکترۆنەکەی وەردەگری. باشە، ئەنی بە وزەوە ئەو جە ئەلکترۆنەکەی وەردەگری. ئەوە پێی دەگوترێت چێ؟ گەردیلەی ناچار کراو بە وەرگرتنی ئەلکترۆن. گەردیلەی ناچار کراو بە وەرگرتنی ئەلکترۆن بارگەکەی بۆ چێ؟ بارگەی سەری بۆ سالب. بەڵام هیچ وزەمان ناداتێەوە، وزەشی دەبی بدەینێ، ئەو نەوە دەبی وزەی بدەینێ، ئەو جە گەردیلەکە دەکاتە بارگەی سالب. عکسی ئەوی دیکێ، ئەوی کە ڤیدیۆکەی بگەڕن و بزانێت چمان گوت. کەنجینی ئەو قسەی ڕوودداتن گەردیلە کۆ ئەلکترۆن کۆ وزە دەرێن ئەگەر گەردیلەکە ناچار کرا بوو بە وەرگرتنی ئەلکترۆن. لێرە وزەکەی مژراوە، وزەکەی چێ لێرە؟ وزەکە مژراوە. ئەگەر وزە مژراو بوو بە نیشانی چ تەعبیر دەکرێتن، یان بە نیشانی چ دەری دەبڕین؟ ڕەقەمەکە دەبتە 100 کیلۆجۆول ئەوزارە لە بۆ هەر مۆڵەچی، یان دەبیتە 200 کیلۆجۆول لە بۆ هەر مۆڵەچی. ئەوانە لۆ بوویتە وزە ئەو ڕەقەمانە دەرێن، چونکە وزە مژراوە، لەوی کە وزە بەخشراو بوو لێرە وزە مژراوە. مادەم وزەکە لەو لایەن نووسرا دەرێن بڕی وزەی مژراو، یعنی بڕی وزەی پێدراو. بە چیاندایە؟ بەو گەردی هەتا ئەلکترۆنی وەربگریت. ئایۆنەکە دروست بوو، بەڵێ ئایۆنەکە دروست بوو، بەڵام مشکلە چی؟ ئەو ئایۆنە نازیەگیرە. یعنی ئەو ئایۆنەی کە بەو ڕێگەی دروست دەبیتن، ئایۆنەکی چیە؟ نازیەگیرە. ئەوەندەی پێ ناچێت لە خۆی ئەلکترۆنەکەی ون دەکات. یعنی ماوە چ کاتی ئەلکترۆنەکەی پێوە دەوی دوای لێی دەکاتەوە، یعنی نایهەوێتن. بە تۆبزی دایتیانێ لە فرسەتش دەگەڕێ ئەلکترۆنەکەی سەرچ خۆی ون کاتن، خۆی وچی حالەتی یەکەم لێکات. بێن باسی پلەبەندی هۆگری ئەلکترۆنی بکەین لە خولەکان. لە نیوەتیرەی گەردلەی باسمان کرد، لە وزەی ئایۆنانن باسمان کرد، بێن لە هۆگری ئەلکترۆنیش باسیان بکەین. تەوان هۆگری ئەلکترۆنی مانای چی؟ هۆگری ئەلکترۆنی یعنی پێدانی ئەلکترۆن، پێدانی ئەلکترۆن، حەزی وەرگرتنی ئەلکترۆن. حەزی وەرگرتنی چیە؟ ئەلکترۆنە لە گەردیلە بێبارگەکان. ئەگەر پرسیاریشمان لێ بکەن، ئەوەی بنووسە، ئەوانە دەیبنووس چا کۆمەڵە زۆر حەزی لێ ئەلکترۆنی وەربگرین. کۆمەڵەکە باشتر بێن، دێن توخمەکانی کۆمەڵی 17 زۆر حەزیان لێ ئەلکترۆنی وەربگرن، زۆر حەز دەکەن ئەلکترۆنی وەربگرن. ئێوە هالوزینەکان تێگەیشتم، ئەی توخمەکانت کە چیان بەساتیە؟ ئەوانکە وەزعیان کۆ بزانین؟
کۆمەڵەی یەکەم، کۆمەڵەی یەکەم، کۆمەڵەی دووەم هۆگری ئەلکترۆنیەکەیان کووە. ئا ژمارەشی ساە 61 ساە 54 هەتا بینی لە ساە 339. چەندی ئەو هێما سالبە، ئەو چەندی ئەو هێما سالبە زۆر بیتن، یعنی حەزیان لێ ئەلکترۆن زیاتر وەربگرن. تەماشایەکی ئەو مەتیخەیە بکەین لە خشتەی خولی ئەوانە لێن پێیان دەگۆترا چ، پێیان دەگۆترا کانزە. ئەوانە پێیان دەگۆترا چی؟ ئەو مەتیخەیە ولایە پێیان دەگۆترا ناکانزە. براو دەچین نێوان کانزە و ناکانزە بکەین لەڕووی هۆگری ئەلکترۆنی. کانزایەکان هۆگری ئەلکترۆنیان کەمە، یعنی کەمتر حەزیان لێ ئەلکترۆن وەربگرن، حەزیان لێ زیاتر ئەلکترۆنی ونکەن. هۆگری ئەلکترۆنیان کەمە، ئارەزووی وەرگرتنی ئەلکترۆنیان کەمە. هۆگری ئەلکترۆنی یعنی وەرگرتنی ئەلکترۆن. بەڵام ناکانزایەکان ڕقەمەکەیان چەندە؟ ساڵ 339 بەراوردی کە لەگەوەی ساڵ 61 ناکانزایەکان هۆگری ئەلکترۆنیان زۆرە، یعنی ئەلکترۆنەکەیان وەگرت وزەکی باشمان دەنێ، ئەلکترۆنەکەیان وەگرت وزەکی باشمان دەدەنێ، کەواتە ئەوانە زیاتر هۆگری بە ئەلکترۆنەکانن. حەزیان لێ زوو بەرزترین ئاستە وزەکانی خۆیان پڕکەن هەتا وش کۆمەڵەی 18یان لێبێت. ئەگەر پرسیارش لێکرا لەبەر چ، هالۆزینەکان زۆر چالاکن، هالۆزینەکان چالاکن دەرێن، چونکە بە ئاسانی ئەلکترۆن وەردەگرن، هەتا بە ئاسانیش ئەلکترۆن وەگرن چالاکیان پێ زیاد دەکاتن، کەواتە لەبەر چ هالۆزینەکان چالاکیان زۆرە دەرێن، چونکە هۆگری ئەلکترۆنەکەیان، هۆگری ئەلکترۆنەکەیان بەرزە، حەزیان لێ ئەلکترۆنی وەرگرن هەتا وەکو خۆیان چی لێکن؟ کۆمەڵەی 7 لێکن، تۆمەکانی کۆمەڵەی 7. یەک جار تەماشای خشتەی خولی کەین بە وردی، هەندێک خانەی دەبینین هۆگری ئەلکترۆنەکەیان سەفرە، بۆنە تۆمەکانی کۆمەڵی دێن هۆگری ئەلکترۆنی سەفرە، وهەروەها نایترۆزین هۆگری ئەلکترۆنی سەفرە لە کاتە کە زینانەکەی هۆگری ئەلکترۆنی بەرزی هەیە. لێرە کۆمەڵی دووەم هۆگری ئەلکترۆنی سەفرە لە کاتێک زیرانەکەی ساڵ 61 کە هۆگری ئەلکترۆنی هەیە، ینی حەزەکی هەیە لە وەرگرتنی ئەلکترۆن، حەزەکەی کەمە، بەڵام حەزی هەر نییە. باشە، ئەوە حەزی هەر نییە لە ئەلکترۆنی وەگری، بەڵام ئەوە دەرێن حەزەکی کەمی هەیە لە وەرگرتنی ئەلکترۆن، حەزەکەی زۆر کەمە. بەڵام ئەوە گوتمان نیتی هۆکارانە سێ بزانی لێ بکۆڵینەوە. لێرە باسە دوو توخمەی بکەین. ئەو دوو توخمە یەکە چیان؟ نایترۆزینە، ئەویت کە کاربۆنە، کاربۆن باڕێزبوون ئەلکترۆنی دۆکەین. ئێستا تێتان دەگەینم چ مەسەلەیە. کاربۆن لەبەر چ؟ کاربۆن هۆگری ئەلکترۆنەکەی ساڵ 126، بەڵام هی نایترۆزینی سەفرە. لۆی جوابی پرسیاری بدێن، و لەبەر چ؟ کاربۆن هۆگری ئەلکترۆنی هەیە، بەڵام هی نایترۆزینی سەفرە. جوابی پرسیاری کوی دەدەمەوە، تەمان دەی بگەڕینەوە سەرەتای بەندەکانی زوو لە بەندەکانی پێشتر. ڕیزبوونی ئەلکترۆنی لۆ باس کردی، ڕیزبوونی گازی خانەدانەکانمان باس کرد، وهەروەها ڕیزبوونی هێماکاریمان باس کرد. یەک لە ڕیزبوونەکانی لۆکەین هەر کامی دەکەی ئارەزوی خۆتە، بەڵام ئەوەی تێبگە لە دوو ئێس چەند ئەلکترۆن هەیە؟ دوو. لە دوو پی چەند ئەلکترۆن هەیە؟ یەک و دوو. ئەو باس چێ دەکەم؟ باسی کاربۆنی دەکەم. لێرە تەماشاکە ئۆربیتاڵەک، ئۆربیتاڵەک بەتاڵە. ئەو کاربۆنە حەزەکی هەیە، هۆگریەکی هەیە لە بۆ ئەوەی ئەلکترۆنیش بینی ئەلی دەدانێتن، یعنی هۆگریەکی هەیە لە بۆ وەرگرتنی ئەلکترۆنی ئەلکترۆنەکەی بینی لێ دەدانێتن، یعنی حەزەکی هەیە لە خۆی ئەو خانەی پڕکاتەوە. بەڵام سین نایترۆزینی تەماشاکە، نایترۆزین ئەوە ئەلکترۆنی تدایە، ئەوە ئەلکترۆنی تدایە، ئەوە ئەلکترۆنی تدایە، کەواتە هەر سێ خانەکەی کووە، هەر سێ خانەکەی دەرێم نیوە تێرە. وچی بری حەزەکی نمایە؟ هیچ ئارەزووی کە ناکە ئەلکترۆنی هەبیت، ئارەزووی کە ناکە ئەلکترۆنی هەبی. بەڵام لێرکوانە خانەشی بەتاڵی هەبوو، حەزی لێ بۆ ئەلکترۆنەکی ناو دابنێ، بەڵام لێرکوانە دەرێم هیچ خانەشی بەتاری نمایە تەقریبەن. ڕاستە تانی سێ ئەلکترۆنی کە زوو تکەین بە پێچەوانە دابنێ، بەڵام لە حالەتی ئاسایی خۆی دەرێن هەر سێ خولگەکەی نیوە تێرە، بۆیە حەز ناکاتن ئەلکترۆنیکی لە خۆی وەگری لەبەر هەندێ نایترۆزین هۆگری ئەلکترۆنەکەی سەفرە. کەواتە ئەگەر پرسیار لۆ هاتووە لەبەر چ؟ نایترۆزین هۆگری ئەلکترۆنی سەفرە، بەڵام کاربۆن هۆگری ئەلکترۆنی هەیە، دێ ڕیزبوونی ئەلکترۆنەکانی لۆ دەکەی لە بۆ کاربۆنی ونس2 s2p2 لە ناو ئێسەکە دوو ئەلکترۆنی دانێ، ناو پیەکەی دوو ئەلکترۆنی دانێ، لە بۆ نایترۆزینی ئێسەکە دوو پیەکە سێ دەرەی. کاربۆنەکە خولگەکی بەتاڵی هەیە، خولگەکی بەتاڵی هەیە، حەزی لە خۆی ئەلکترۆنیش ناو دانێ، بەڵام هەرچی نایترۆزینە هیچ خولگەکی بەتاڵی نییە، لەبەر هەندی حەزناکە ئەلکترۆنیکی لە خۆی وەرگریان زیاد کات. گوتمە هەر سێ خانەکەشی کووە؟ نیوە تێرە، نیوە تێرە. بینە تخمەکانی کۆمەڵی یەکەم و دووەم. تخمەکانی کۆمەڵی یەکەم تەماشای بکە لەسەر لە خواری هۆگری ئەلکترۆنیان هەیە، ئەگەر کەمی ژوییانی، ئەگەر چی زعیف زعیفیان هەیە، حەزەکی کەمیان هەیە لە بۆ وەرگرتنی ئەلکترۆن. بەڵام تخمەکانی کۆمەڵی دووەم ئەو حەزیان هەر نییە. ئەوە سەبەبی چییە؟ ئەوە هۆکاری چییە؟ پێشەوەی باسکەم لەوان شەرحەکەی بکەین. تەوان پلە بەندیەکەی زۆر وازە حڕوون نییە، وچی نیوە تیرەی گردی لێی لە گەر وزەی ئایانان. وتمان لێرە ساڵ 62 لە یک ڕادەبتە سەفر، دوای زیاد دەکات و دوای کەم دەکات، دوای زیاد دەکات، یعنی لە خولە چی؟ لە خولەک، لە هەر خولەک لە خولەکانی خشتەی خولی تەماشا بکەین. ئەو هۆگری ئەلکترۆنی وچی ئەوان کە حالەتی تایبەتیشی لە ڕێساو قانونەکانی خۆی لادەدات. ئەوە لە خول تێگەیشتم، لە خول تێگەیشتین
زانیمان لەلای چپی خشتەی خولی ئەگەر وزەی ئاوێناندن ئەگەر هۆگری ئەلکترۆنی هەبوو هۆگری ئەلکترۆنی کەمە، بەڵام هەتاوەکو بچینە لای ڕاستی خشتەی خولی هۆگری ئەلکترۆنی سەبەر سەبەر چی لێ دێتن بە تایبەتی لە توخمەکانی کۆمەڵی حەفدە هۆگری ئەلکترۆنیان بەرز دەبیتن. ئەدی لە کۆمەڵەکان سروددا لەسەر لە خواری خشتەی خولی بزانین هۆگری ئەلکترۆنی چی بەسەر دێتن. بۆ لە توخمەکانی کۆمەڵی حەفدە وەگرین یان هەر توخمەك لە توخمەکانیکە وەگرین یان هەر کۆمەڵێك لە کۆمەڵەکانیکە وەگرین کە هۆگری ئەلکترۆنیەکەمان لۆ ڕوون کاتەوە بزانین زۆر دەبێت یان کەم دەبێت. هالۆزینی وەردەگرم سالب 339 سالب 306 سالب 336 305 208 باتر لسر لو خواری خشتی خولی هوگری الکترونی چی دیتن در این هوگری الکترونی کم دکا لسر لو خواری هوگری کم دکا. طبعا لسر احتا برای خواری خشتی خولی بروین زور بگران ده تانین الکترونی با اخی نسر هر تخمه چی یعنی به زحمه ده تانین الکترونی با اخی نسر تخمه هوگری الکترونی کم ده بیتوا و او زی که دشمان داته و زکا کم ده بیتوا. لبرتا دەرێن چونکە هەتاوەکو بەرەو بەش خوارەوەی کۆمەڵەکان بڕۆین دیسان دەرین ئاستە وزە دوورەکانمان لۆ پێیان دەبی ئاستە وزە دوورەکان گوتمان ئەو ئاستە وزە دوورانە هێزی کێشکردنیان کەمە، هێزی کێشکردنی ناوک لەسەریان کاریگەریەکەی کەمە. ئەدی ئەگەر ئەلکترۆنیتیان لۆ زیاد بکەین ئەلکترۆنیتیا دەرێن ئەو ئەلکترۆنانە بە زائفی ڕادەچێشن هێشتان، یعنی وچی وەبرین حەزەکەیان نامێن لە بۆرگرتنی ئەلکترۆن ئەلکترۆنی خۆی پێڕاناچێشرێ ناوکەکە، ئەو زەبچی ئەلکترۆنیت کەش وەرەگری ئەویش ڕاب چێشیتە. دەرم ئەگەر ڕاشی چێشە ئەگەر ئەلکترۆنیتکی ڕاچێشە هۆگری ئەلکترۆنیەکەی کەم دەبییتەوە، ئەو وزەی کە دەیبەخشی کەم دەبییتەوە و بە زەحمەتیش دەتانین بە زەحمەتیش دەتانین ئەلکترۆنیان لۆ زیاد بکەین چونکە هێزی کێشکردنی ناوک لە بۆ ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە زۆر زائیف و کەم بوو. تەوان هەندێک توخمان هەیە لە خشتۆکی پی لە ناکانزایەکانی خشتۆکی پی ئارەزوویان هەیە خۆیان بگەینە چێ خۆیان بگەینە توخمەکانی کۆمەڵی هەژدەیان ڕیزبوونەکانی و چێ لێ بکەن وچی ریزمونی تخمکانی کاملا هجد لی بکن کو خویان ولی دکن کو ریزمونه کن وچی ریزمونی تخمکانی کاملا هجد لی دکن بس نو آجی در این هیان یک الکترونی ورده گریتن هیانه یک الکترونی ورده گری هیانه دو ورده گری هیانه سه الکترونی ورده گریتن که وانت هر یک لوان اگر تماشا بکن تخمکانی کاملا حفده عرضویان هی یک الکترونی ورده گرین لوی ریزمونه کن وچی ریزمونی گرده نیونی لی بی اکسیزین حزیتن الکترونی ور بگریتن حزیلی دو الکترونی ور بگری لوی ریزمونه که وچی گرده نیونی لی بی هەروەها نایترۆزین حەزیلێ چەند ئەلکترۆنی وەربگریتن سێ ئەلکترۆنی وەربگریتن لۆ ئەوەی ڕیزبوونەکەی وچی گەردلی نیۆنی لێبێتە. ئەو نایترۆزینەی کە هەیتمان دەبتە سالب سێ ئۆکسزین دەبتە چ ئۆکسزین دەبتە سالب دوو وەروەها فلۆر دەبتە چ دەرێن دەبتە سالب یەک. ئەو ئەگەر ڕیزبوونەکەیان وچی شێ لێکرد وچی ڕیزبوونەکانی گازی خانەدانەکان لێکرد و تێبینیشکەش باسکەین تێبین یەک هەندە گەردلێمان هێتەنە حەزیلێک یەک ئەلکترۆنی وەربگری حەز ناکە زیاتری وەربگری مانی قەت نابینی سی ئەل بە شێوەی سی ئەل تو بنووسرێ یان بنووسێ سی ئەل سالب سێ ئەوانە غەڵەت دەبیتن ئەوانە غەڵەتە، یعنی تەنها و تەنها حەزیلێتەن ئەلکترۆنی وەرگری یەک ئەلکترۆنی وەربگری هەر لەسەر کلۆری ئۆکسیدی ڕاستە دەرێن نەخێ لەسەر توخمەکانی توش ڕاستە. بۆ نمونە نیتمان نایترۆزین بەبتە ئێنی سالب سار یان ئۆکسزین بەبتە ئۆی سالب سێ ئەوانە غەڵەتە، یعنی نایترۆزین تەنها دەتانی سێ ئەلکترۆنی وەرگری ئۆکسین تەنها دەتانی دوو ئەلکترۆنی وەرگری خۆ کاتە سالب دوو. وەگە پرسیار لێکرا لەبەرز توخمەکانی کۆمەڵی دووەم هۆگری ئەلکترۆنیان دەکاتە سفر بەڵام هیچ کۆمەڵی یەکەم ناکاتە سفر. ئەگەر یەک دوو نمونەی وەگرنە سەریان لیتیۆم لە گەبرلیۆمی وەگرم لیتیۆم ئێڵ ئای سێ ڕیزبوون ئەلکترۆنی دەکەم 1S2 2S1 لەناو بەرزترین ئاستە وزەی لەناو بەرزترین ئاستە وزە چەند ئەلکترۆن هەیە یەک. ئەدی بریلیۆمی بریلیۆم بریلیۆم چارە 1S2 لەگەر 2S2 لەناو بەرزترین ئاستە وزەی چەند ئەلکترۆن هەیە یەک. لێرە چ بوو؟ چ بوو لێرە لە لیتیۆمەکەی نیوە تێر بوو بەڵام لێرە تەماشا بکەم دەرێم تێرە. لێرە چیە؟ تێرە بە ئەلکترۆن کەواتە حەزیان نمای ئەلکترۆنیتکە بۆ حەزی وەرگرتنی ئەلکترۆنیان کەم دەبیتن هەمووی وەیە. مەگنیسیۆم بەرزترین ئاستە وزە چەند ئەلکترۆنیتدایە یەک دوو. کالسیۆم بەرزترین ئاستە وزە چەند ئەلکترۆنیتدایە یەک دوو. حەزی وەرگرتنی ئەلکترۆنیان نامێنی کەواتە هۆگری ئەلکترۆنەکەیان دەکات سفر بەڵام نایترۆزین ئەلکترۆنی چیە؟ پۆتاسیۆم ئەلکترۆنی چیە؟ ڕوبیدیۆم ئەلکترۆنی چیە لە بەرزترین ئاستە وزە؟ حەزیان لێ ئەو نیوە تێرانە چریەکان بکەنە تێر. ئەگەر کردیانێ ئەگەر کردیانێ دەرێن لەبەر هەندی هۆگری ئەلکترۆنەکەیان چیە؟ زۆر زۆر کەم. مەجاری وەرگرتنی ئەلکترۆنیان مایە لەبەر هەندی کەمەک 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 هۆگری ئەلکترۆنیان هەیە. ئەوانە حەز ناکەن ئەلکترۆنی وەرگرم کانزە حەزی لە ئەلکترۆنی بکاتن بەڵام لەبەر چ هۆگری ئەلکترۆنی هەیە دەرێن چونکە کانزاکان بەرزترین ئاستە وزەیان نیوە تێرە. ئەگەر ئەشی زەعیف هەیە خۆیان حەزیان لێبی بەرزترین ئاستە وزەیان تێرکەن و بوشێلەکان توخمەکانی کۆمەڵەی دووە. ئەوەش نایترۆزینمان باسی گوتمان دەوروبەرەکەی ڕەقەمە یعنی هۆگری ئەلکترۆنی هەیە بەڵام نایترۆزین دەکاتە سفر. لێرە باسی نایترۆزینمان کرد
ئەگە کۆگزینی بەراوردیکە هەر هەمان قسەیە، لەگە فلۆری بەراوردیکە هەر هەمان قسەیە، دەێت چونکە نایترۆزین ریزبوونەکەی وای لێکردیە، حەزنەکە ئەلکترۆنیکە وەگری یان هۆگری ئەلکترۆنی چەند بیر حالەتی ئاسای خۆی هۆگری ئەلکترۆنەکەی سەفەر بیت. چکە بەرزترین ئاستە وزەی سێ ئەلکترۆنیتی دایە لە هەر سێ خولگەی ڕێزبووە نیوە تێری پێدەێ. ئەوەش پلەبەندی هۆگری ئەلکترۆنیە لە خولگەکانی خشتەی خولی. دێنێ کوتای ئەو بابەتی لە دەرسی داوی باسی نیوە تیرەی ئایۆنی دەکەین، باسی ئایۆنی موزە بۆ ئایۆنی سارب دووبارە دەکەینەوە. مرازە ئاچکە لە خۆدانش هەر سێ ڤیدیۆەکەی تەماشاکە ئێستا نیوە تیرەی گردلەی وزێ ئایۆنان لەگەر هۆگری ئەلکترۆنی دەفتەر شمسۆدە لەکەم بی ئەو تێبینانی کە هەیە لە خۆدونوسەوە دەتوانین ڕۆژانە لە مامۆستای باسکەی یان ئیمتحانی وێسارێک کۆرساتە ڕۆژانێتە سوودی لێ وەربگری و هەر پرسیارە شت هەبوو پرسیارتەوان لێرە ڤیددیوەک هەیە لێرەش ڤیددیۆشتکە هەیە دەتوانین سوود لەو دوو ڤیددیۆی وەگری و ئەگەنە لێرە پلەیلیستمان هەیە پلەیلیست کۆمەڵەشی زۆر ڤیددیۆتی دەتوانین ڤیددیۆەکان لەخۆ سوود لێ وەگری. وروها لە بەش خواری ئەو ڤیددیۆی لە بەشی دیسکریپشنی لینچە هەموو ڤیددیۆەکان هەیە پۆلی دە و 11-12 پۆلی دە هەموو بەندەکان و کەرتەکان هەیە هیوادارم تەماشای بکەن بازوەتین سوودتان پێبگەینی و لینکانیش لینچی ڤیددیۆەکان بڵاو بکەنەوە بازوەتین قوتابی سوود لێوەگەی بە هیوای سەرکەوتن دەستان خۆش و سوپاس.